مەتی عراق موچیمانگی چوای فەرمانبەرانی هەرێمی کوردستان بە تەواوی دابین دەکات فراککسۆنیەوەی نوێ داوایک دەخاتتا بردەم حکوومەتتی عراق بۆ تەرخانکردنی بجێ بۆ بژانەوەی هەڵەبج دۆستەکانی پارتی ویکیێتی ڕێگەنادن هەاردەی نوتی هەرم دەست پێ بکاتەوە دایک و باوکێک نرخی فرۆشتنییان لەسەر منداڵەکانیان دانا. حکوومتی عراق دابین کردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردوسانی خستۆ تا ئەستوی خۆ و بۆ مانگی چوار موچە بە تەواوی دابین دەکات. شاخوان عبدله جێگیری یەکەمی سەرۆکی پەرلمانی عراق نک پرسیینارنی 400 ملیارەکە بۆ هەرم. حکومەتی عراق بە هەر شێوازێک بۆ دەبێت موچەی ئەممانگە دابین کات و دەگەڕێن لە ڕێگا چارێ. پێشتیش سەرگووەزیرانی عراق عشکرای کرد کا موچەی موچە خۆرانی هەرم لە ئەستۆی بەغدای و فەرمانبرانی هەرم هیچ دودڵەکیان بۆ موچەکانیان دەبێت. رییان تاوا گۆزی پەرلمەتاری عراق لە فرراکسۆنینەوەی نوێ ڕایگانان هەوڵەکانیان دەخە گەر تا حکوومتی عراق بجکی تایبەت بۆ بژانەوەی هەڵەبج دابین بکات. باسی لەەوەش کرد دەیانەوێت لەو بجی بۆ هەرمی کوردستان دادەرێت. حکومەی عراقی هەرمی کوردستان پابند بکات. بەشێکی ئەو بجێ تایبەت بێت بۆ هەڵبج دابیلی بکات تا لە پرۆژی خزمەت گوزاری لەو شارە خرج بکرێتەوە. پەیمانەکانی پارتی وەتتی لا بەغداد کێشە بۆ دەستێکنەوەی هەنارردی نوتی هەرێم دروست دەکەن و ڕێگری دەکەن پرۆسەکە دەست پێ بکاتەوە ئاژانسی هەوای ڕی ترز لە ئازاری چەند سەرچاوێکی ئاگادەوە بڵاوی کردەوە کێشەکانی دەست پێکردنەوە نتی هەرمی کوردستان تەکنیکی نین بەڵکو سیاسسین چونکا پرۆسەکانی گەرانی بەشگ لە بەرپرسانی چوارچەوەی هەمامانگی لەکەوتەوە بەپی راپۆرتەکە بانکی ناوەندی عراقی رازیی بووە. سود لە هەژمارێکی حکوومەتتی یاریمی کوردستان لە سیتی بانک لا ئیمماادوەربگرێت بۆکۆ کنەوەی داهای نوتی سوۆمۆ هەرێمی کوردستان بەڵامسیسیەکانی بەخداد گومانیان لە هەژماەکە هەیە کو باوکێک هەولی فرۆشتنی منداڵەکانیان دەدنن لە کاتی ماماەکەدا دەستگیر دەکرێت. ئاژانسی هەواڵگری و لکۆلنەوەی فیددرالی رب با وەزارەتی ناوخۆ ئااشرای کرد ئاژانسەکەیان زانیاری پێگشت لەباری تۆمەتبارێک کە دەیوێت کوروک چا منداڵەکانی لەبرابر 1500ه دلار بفرۆشێت بەپی ڕگەانراوەکە تیمێکی تایبەت پێکنرا و تۆمەبار لا پارزگای دیالەوە بۆ پارزگای ئەنبار گوازرایە و لە کاتی هەولی ئەنجامدانی تاوانەکەدا لەگەل هاوسەرەکەیدا دەستگیر کرااو دوو منداڵەکەش ڕزگار کنان. لە حەزی باوانیان بۆ بە دەسێنانی دەستکەوتی مادی ئازاد کرا.